پێزبوونی ژینگەی کەرکوک بەوەی کۆبوونەوەی ڕۆژانی خۆڵ و خاشاکەوە لە شارەکە بووەتە پرسی سەرزاری هاوڵاتیانی کەرکوک. هاوڵاتیان نیگەران لەو دیمەنانەی کە ڕۆژانە لە شەقام و کۆڵانەکانی کەرکوک بەدی دەکەن و دەبینن لایەنی پەیوەنددار لە ئاسەڵگرتنەوەی دەستەوەستانە. عانی منها من زمان. ماوەیەکی زۆرە بەدەسە و کێشەیەوە دەناڵێنین. شارەکەمان پڕ بووە لە خۆڵ و خاشاک. ڕوو دەکەیتە هەر گەڕێکێک بڕێکی زۆر خۆڵ و خاشاکی تێدا کۆبووەتەوە. ئەو دیاردەیە سیمای کەرکووکی ناشرین کردووە. ئێمە نازانین هۆکاری ئەو دیاردەیە چییە، بەڵام ئەرکی حکوومەتە کەرکوک وەک هەر شارێکی تر پاک بکاتەوە. جەزاوەسەتەکان هەبوو بۆتە زبڵکوان، ئەبێ هەر گەڕێکێک دوو شوێنی بێ بۆ زبڵکوان، حاوەیە دابرێ وەکو هەموو دنیا، سەیارە بێت بەیانیان هەڵیگرێ و حاوەیە تازەدانێ. ئەمە عیلمێکی تیان نییە. دوای حکوومەت کەم تەرخەمە وەکو بزانم سەر ساڵ دو سێ ڕۆژ زبڵیان هەڵ نەگەر چییە وەڵا عقد تازەوە نەکراوەتەوە، عقد بۆ تازەوە نەکراوەتەوە. حکوومەتەمە ئیشێتی ئەبێ عقدەکە تازەوە کرا بۆ هەموو شارێک کە شارەکە بیدایەی شار کە جوان بوو کە یەکێک گەشتیارێک هاتە ناو شارەکە کە بە جوانی دی دارەکانی بە جوانی دی ئەمە ئەوە ئەگەێنێ بەلەدەی ئەو شارە ئازایە و خەڵکەکەیکی پاک و پاریاوە. بەڕێوەبەری شارەوانی کەرکووکیش هۆکاری کێشەکە بۆ نەبوونی بودجە دەگەڕێنێتەوە و دەڵێ بودجەکان لە بەغدا و بە ئەندازەیە کەم کراوەتەوە کە کاری پاکردنەوەی پێڕایی ناکرێت. بڕەپارە وەکو باسمان کرد ملیارێک و 200مان بۆ تەرخان کرابوو، ئێستا 200 میلیۆنەکە ئێستا بە تەواوەتی دانیان پێیان نەداوە کە ئەوەش بنێرن. ئەمە کێشەکە گەورە بێتەوە و ڕۆژانە با بڵێن زیاتر کۆ ئەبێتەوە لەو زبڵ و خۆڵ و خاشاکانە بۆتە ئەوەی کە بۆتە باسی شەقام هەموو کەسێک ئەناڵێنێ بەدەستیەوە. ئێمەش وەکو شارەوانی لەسەرمانە خزمەت بکەین، بەڵام بە پارە خزمەتەکرێ پارەکە کە بەغا ناینێرێ ئێمەش ناتوانین ئەو خزمەتە بگەینە ئەو هاوڵاتیان و داوای لێبوردنیانیش لەکەین. بەڕاستی ئێمە هۆکار کێشەی ئەو کێشەی ئێمە سەبەبەکەینیمان بەغا ئەو کێشەی بۆ ئێمە دروست کردووە و بە پێی ئەمارەکانی شارەوانی ڕۆژانە لە شاری کەرکوک 1000 تا 1400 تەن خۆڵ و خاشاک کۆ دەبنەوە. کەمکردنەوەی بودجەی ساڵانەی پاکردنەوەی کەرکوک لە ملیارێک و 600 میلیۆن دینارەوە بۆ تەنیا 200 میلیۆن دینار. ئەو گرفتەی لە شارەکەی ناوەتە ئاراوە. عومەر غەریب، کوردسات نیوز، كەركوك.